هەلوێستا مە بە ئەلیێ فدراالیەدا ژبوو دو مافایی یعنی ژبوو دو ئالیایی یەکژێ حەقی مڵاتی کووردە وەکو تایبەتمەندی ئاوێ هەیە نەتەوەیەکی جیاوازە کێشەیە کوردی سووریەدا چارەسەر نەب کریزە سووریە پێکنایە و ئارامی سووریەدا چێ نابە ئا دوش بوو سەرانسەری سووریەش بۆ هەمی پێک هاتێن گوت سووریادا فدراالیە نیزاوە فدراالیە تشتێکی هەری باشە ئادیژی گەلک دنیای دەژی کار هاتیە ئەفتشتا هاوگوت چارە بویە چارەسەریژ کێشەیە گەلک وڵاتان ڕا ئەو وڵاتێ فەرەنەتەوە و فرە ئاین و فرە ڕگەز هەر وڵاتوان وڵاتدار یاری مەسە لە فدراالەتی یا باشترین شێوازە یا گەلک پشتوانیامە و خردبوون و هێز دامە بانگەنامە سەرۆکاتیا هەرێما کوردستانە عراقی بوو بۆ فدراالەتی ئەوە دلگەشکی و پشتگرمیکیش ئەنجومە نیشتیمانی کوردی مڵاتی کوردی سووری بۆ دۆزا کوردی داواکرە گوێکرێزی ناوکردا چێ بش بۆ مافێ فدراالە بخوازن ئەما چ لایەن گو قبول نەکەن ئەو شخوارد دەبێژ هەگەر ئۆپۆزیسیۆن بێ یا ڕژێم شخوارد جەم ڕژێمی و رووسیا و ئەیرانی تشتێکی سەر کووردا پرۆگرامی وادانینە لە ئۆپۆزیسیۆنا سووری بەلگەناما گرتنامەواندا حتا ڕادەیەکی بە حەقی کووردا هاتیە ڕوونشتن لێ مەسەلا فدراالەتی مەژی تەحفظ کردە مەژێ تەنازر نەکریە و ئەمێ وا بدن قبولکردن و ئەمێ کارێکی سەروی ئەساسی بکەنجی هەندری ئۆپۆزیسیۆنێدا ئەو بەشی ئۆپۆزیسیۆنی گو شێوازی تندرا و یا ئاینی فکرێک کارە بێت شتەهارەت بکرد لێ مڵەتی کورد وێ بەر و مافێ خوهر و تشتێکی گەلکی گوێکرێزیە کووردا هەبێ فدراالی مسۆکەرە هەندری کوردستانە سووریە.